یەکێتی کارتێکی نوێی فشار لە بەرامبەر پارتی تاقی دەکاتەوە. دەیەوێت بەغازی سروشتی شەڕی نەوتەکەی پارتی بکە و بچێتە ناو پەیوەندیەکی بەهێزی ئابووری و سیاسیەوە لەگەڵ بەغدا. غازەکەی سنووری یەکێتی ئێستا بەشێکی ڕۆژانە لە چەمچەماڵەوە دەگاتە ئەفغانستان. بڕیارەکەی یەکێتی یەکێتی تا کۆتایی ئەم مانگەی وەکو دوامۆڵەت بۆ پارتی و ماسرور بارزانی سەرۆکی حکوومەت دیاری کردووە. ئەگەر پرۆژەی لە مەرکەزیەتی ئیداری و دارایی نەخرێتە بواری جێبەجێکردنەوە، وەک خۆیان دەڵێن یەکێتی بڕیاری خۆی دەدا. بەم دوایە جموجوڵەکانی یەکێتی لە بەغدا زیادیان کردووە. یەکێتی دەیەوێت لە ڕێگەی حکوومەتی ناوەندی عێراقەوە جۆرێک لە لامەرکەزیەت بۆ ناوچەی ژێردەسەڵاتی خۆی فەراهەم بکات. بۆ ئەمەش دەستی بۆ دۆسیەی غاز بردووە. لە سەراستی عێراق لە کۆی سێ ناوچەی دەوڵەمەند بە غازی سروشتی، ناوچەی ژێردەسەڵاتی یەکێتی یەکێکە لە ناوچە دەوڵەمەندەکان. یەکێتی دەیەوێت ئەم غازە بەکار بهێنێ بۆ بەهێزکردنی پێگەی ئابووری و سیاسی خۆی لە بەرامبەر ناوچەی ژێردەسەڵاتی پارتی کە لە بەرهەمهێنانی نەوتدا پێشەنگە. بەجۆری بەدواداچوونەکانی درەو، بیرۆکەیەک لە ناو یەکێتیدا هەیە کە هێشتا بە تەواوەتی گەڵاڵە نەکراوە. بیرۆکەکە ئەوەیە کۆمپانیایەک بە ناوی کۆمپانیای غازی سلێمانی دروست بکرێت. ئەم کۆمپانیایە هاوبەش بێت لە نێوان پارێزگای سلێمانی و وەزارەتی نەوتی عێراقدا و کۆنترۆڵی هەموو چێڵگەکانی نەوت و غازی ناوچەی ژێردەسەڵاتی یەکێتی، واتە چێڵگەکانی تەختەق، کۆرمۆر، حەسیرە، چیا سورخ بکات بە چێڵگەکانی سنووری کەرکووک و خانەقینیشەوە. ئەوانەی شارەزەی بواری و زەن لە ناو یەکێتیدا دەڵێن غازەکەی سنووری یەکێتی دەتوانێت پێداویستی ناوخۆی عراق پڕ بکاتەوە، وادەکا چیتر عراق پێویستی بە کڕینی غاز نەبێت لە ئێران بۆ کارپێکردنی وێستگەکانی کارەبا. ئەمریکیەکانیش پاڵپشتی ئەم هەنگاوە دەکەن و یەکێتی دڵنیایی لە بەرپرسانی بواری وزەی ئەمریکا لەم بارەیەوە وەرگرتووە. بەڵام هەنگاوێکی لەم جۆرە ڕەنگە ئێرانیەکان نیگەران و تووڕە بکە. بەتایبەتیش کە غازی هەرێمی کوردستان دەبێت بە بەدیلی غازەکەی ئێران لە عێراقدا. سەرباری ئەمە لە ناوچەی ژێردەسەڵاتی یەکێتیدا ڕۆژانە 45,000 بەرمیل نەوت بەرهەم دەهێنرێ و یەکێتی دەخوازێ لە ڕێگەی ئەم ڕێککەوتنەوە لەگەڵ بەغدا ئاستی وەبەرهێنانی نەوتەکەشی بۆ 72,000 بەرمیل لە ڕۆژێکا بەرز بکاتەوە. یەکێتی دەیەوێ هەموو ئەم کارانە بە مەرجی ئەوە بکە بەغداد بە جیا موچەی فەرمانبەرانی سنووری سلێمانی دابین کە و بە شێوەی ڕاستەوخۆ مامەڵە لەگەڵ پارێزگای سلێمانی دابکە، نەک لە ڕێگەی حکوومەتی هەرێم و پارتیەوە. لە سنووری ژێردەسەڵاتی یەکێتیدا لە ناوچەی گەرمیان چێڵگەکانی تۆپخانە و کوردەمیر هەیە. ئەم چێڵگانە ئێستا لە نێوان حکوومەتی هەرێم و کۆمپانیایەکی سنووری سلێمانی کە کۆمپانیای داینەستی پترۆلیۆم نزیکە لە یەکێتی کێشەیان لەسەرە. کۆمپانیاکەی سلێمانی لە دادگای لەندەن سکاڵای لەسەر ئاشتی هەورامی کردووە و دەیەوێت گرێبەستی وەبەرهێنانی ئەو چێڵگانە وەربگرێت. مانجی دووەم ساڵ دادگا بڕیاری کۆتایی دەدا و ئەگەر حکوومەتی هەرم لەم کەیسەدا بە کۆمپانیای داینەستی پترۆلیۆم بدۆڕێ، زیانی چابووری و سیاسی گەورەتری لە کەرتی وزەدا بەردەکەوێت. ئەم دوو چێڵگە جگە لە نەوت غازی سروشتیشیان تێدایە، بەڵام هێشتا غازەکەیان بەرهەم نەهێنراوە. ئەوانەی لە بواری وزەدا کار بۆ یەکێتی دەکەن خەونیان هەیە. کۆمپانیا تورکیەکان ڕاپشێشن بۆ بەرهێنانی غاز لە چێڵگەکانی گەرمیان و دواجار هەناردەکردنی غازەکە بۆ تورکیا. دیار نیە دواجار حکوومەتی عێراق ڕێککەوتنیشی لەم جۆرە لەگەڵ یەکێتیدا دەکات یاخود نە. بە جۆرەی زانیارییەکانی درەو، مستەفا کازمی سەرۆکوەزیرانی عێراق بیرۆکەکەی لاپەسەندە، بەڵام کێشەکە ئەوەیە دیار نیە کازمی دەمێنێتەوە یاخود نە. بەتایبەتیش لە کاتێکدا عێراق لەبەردەم هەڵبژاردنێکی پێشوەختەدایە. غاز لە هەرێمی کوردستان. بە جۆرەی سایتی فەرمی وەزارەتی سامانە سروشتیەکان، هەرێمی کوردستان بڕی 200 تریلیۆن پێ سێجا، واتە 5.7 تریلیۆن مەتر سێجا یەدەگی غازی سروشتی هەیە کە ڕێژەی لە سەدا سێی تێکرا یەدەگی غاز لەسەر ئاستی جیهان پێک دەهێنێت. بەڵام ئەمە ئەو یەدەگەیە کە نەسەلمێنراوە، چونکە ڕێژەی سەلمێنراوی یەدەگی غازی سروشتی هەرێم بە جۆرەی راپۆرتەکانی وزەی ئەمریکا بڕەکەی تەنیا 25 تریلیۆن پێ سێجایە. گۆڤاری ئۆیل پرایس کە بڵاوکراوەیەکی تایبەتمەندی بواری وزەیە ساڵی ڕابردوو لە راپۆرتێکیدا باسی لەوە کرد لە کوی ڕێژەی سەلمێنرا و نەسەلمێنراوی غازی سروشتی هەرێم تەنیا بڕی 10 تریلیۆن پێ سێجا دۆزراوەتەوە. ئەمەش ئەو بڕەیە کە ئێستا لە سنووری یەکێتی و لە چێڵگەی کۆرمۆر بەرهەم دەهێنرێت. غازی سروشتی چێڵگەی کۆرمۆر لە چەمچەماڵ کە کۆمپانیای دانە غازی ئیماراتی بەرهەمی دەهێنێ ئێستا بەرهەمی ڕۆژانەی گەیشتۆتە 430 میلیۆن پێ سێجا کە دەگاتە 1050 تەن.
یدجی غازی سروشتی هرم زوربای دکیت ناوچی جهر دا سالات یکیتی بگشتی غاز لروی جوگرافیه و بمشیوه دابش بوا یدجی ناوچی جهر دا سالات یکیتی چلگی کارمار 8,200,000,000,000 پیسیجا چلگی چمچمال 4,400,000,000,000 پیسیجا چلگی میران 3,046,000,000,000 پیسیجا یدجی ناوچی جهر دا سالات پارتی چلگی بنباوه 7,100,000,000,000 پیسیجا چلگی خورمالا 2,260,000,000,000 متر سیجا چلگی پلکانه 1,600,000,000,000 پیسیجا چلگی شخن 900,000,000,000 پیسیجا چلگی پیرمم 880,000,000,000 پیسیجا لچمچمالا و با افغانستان بگشتی تا استغازی سروشتی هرم با پیداوستی نوخو بکرده هنده واتا با سوتمنی و وزگکانی کارباو دابین کردنی غازی مالان او است زن را اوه که غازی هرم ناچه تا دروی ولاد بلان بجوری او زانیاریانی که لچن سرچاوه کوا لدروازی باشماخ دست درو کوتوا او کمپانیای غازکی چلگی کارمور دکره روژانه حو بوده تنکر غازی شلی الپی جی بشیوه چی نه اسایی هنرده ایران دکو لی ایرانی شوده چه تا افغانستان.